ئێمە زۆر خۆشحاڵین بەوەی کە پەیوەندی نێوان وڵاتەکانمان دووبارە بنیاد دەنرێنەوە زۆر بەخێرایی لەم دوایانەدا زۆر چالاکانە سەرقاڵی کارکردنین بۆ گەیاندنی پەیوەندیەکانی نێوان رووسیا و تورکیا بە ئاستێکی زۆر گرنگ زۆر چالاکانە کاردەکەین بۆ چارەسەری قەیرانە زۆر ئاڵۆزەکان لەسەروی هەموویانەوە قەیرانی سووریا بە خۆشحاڵیەوە ڕایدەگەیەنم کە پەیوەندیەکانمان لە ئاسی دامەزراوە سەربازی و خزمەتگوزاریە تایبەتەکان لە بەرەوپێشچوونی کاریگەردایە هەرچەندە هیچ کەسێک پێشبینی ئەوەی نەدەکرد.